ویرای ویل ما ویرا بردودا دیان پروژه خدمت گزاری لاسر جام گرکون او چه جیاکانی کرکوک انجام درا و سیما شارکه انتر را دیچی باش گوری و بلام هندیگ لو پروژه نا بس ستی بر ریو دا چنو لوادی دیاری کراوی خویان جب جا نکراون پروژه درست کرنی آور رو بخیر تاو کرنی گرکی واستی باشوری کرکوکیش یکی کلو پروژه نای کس ستی لجب جا کرنی دا کراوا لابرانبریش دا حولاتیان داوال اداره کرکوک دکن بدودا چون بو او پروژه و پروژه کانی دیکش بکن بو ویل کاتی دیاری کراوی خویان دا جب جا بکرین دواکوتنی بشێک لە پرۆژە خزمەتگوزاریەکان کە ئیدارەی پارێزگای کەرکووک لە گەڕەکانی شارەکە ئەنجامی دەدات هاوڵاتیانی نیگەران کردووە پرۆژەی قیرتابکردن و دروستکردنی ئاوەڕۆ لە شەقامێکی گەڕەکی واستی یەکێکە لەو پرۆژانی لە وادەی خۆیدا جێبەجێ نەکراوە و دانیشتوانی ئەو گەڕەکە داواکارن ئیدارەی پارێزگا و فەرمانگە خزمەتگوزاریەکان لە هۆکاری ئەو دواکەوتنە و کەمتەرخەمی بەڵەندەر و کۆمپانیاکان بکۆنەوە و ڕێوشوێنی پێویست بگرنە بەر تا ئەو کاروانی ئاوەدانی و خزمەتگوزاریانەی لە پارێزگاکەدا هەیە پەک نەخرێن دەست خۆشی لە پارێزگاری کەرکووکە کەم بۆ کارە جوانانەی لە شارەکەمانی کردووە بەڕاستی سیمای شاری بەتەواوەتی گۆڕیوە بەڵام ئەو کەم و کورتیانەی کە لە پرۆژە خزمەتگوزاریەکانا هەیە ئەگەڕێتەوە بۆ بەڵەندەرەکان کە کارەکانیان تەواو ناکەن و بەم شێوەیە بەجێ هێڵن مشە بێتە هۆکارێک بۆ قورسکردنی هاتوچۆی هاوڵاتیان ئەوەی کە دەیبینی ئێستا لە تەنیشتمانەوە ئەوە ئەوەی کە من معلوماتم هەیە ڕەنگە تا ئێستا چوار بەڵەندەر پێنج بەڵەندەری کردبێ دراوە تێدەگەی بەڵەندەرەکان نەیانتوانەوە ئیشەکانیان بکەن و لێیان سەندراوەتەوە و ڕەنگە ئیجراعاتیشیان لەگەڵ کرابێ و دراوە تێیشتر تەوەقع دەکرێ یانی لەو ئەخیریە بەباشی بەپێی ئەو یاسا و ڕێسایی کە مەشەرەکان هەیانە تەواوی بکەن و پاچ بکەن و خەڵکی ئیستیفادە لێ بکەن لە بەرامبەردا بەڕێوەبەری شارەوانی کەرکووک ئاشکرای کرد چەندین وەکار هەن بۆ دواکەوتنی پرۆژەکان لەوانەش بارینی باران و زۆری پرۆژە خزمەتگوزاریەکان بەڕێوەبەری شارەوانی ئەوەشی نەشاردەوە بەشێک لە بەڵەندەرەکان بەبێ هەستکردن بە لێپسراوێتی وەک پێویست ئەرکەکانیان جێبەجێ ناکەن ئەو پرۆژەی واستی تەبیعیەکی لە پرۆژە گرنگەکانە چونکە بەڕاستی جادەیەکی موازیە بۆ ئەو جادەی کە دابەزێ بۆ کلەی تەقەنی لە 90ەوە لەبەرەوە اهتمامێکی زۆر دێنێ بەڵام لەبەر ئەوەی پرۆژەیەکی ئاوی تیا بوو ئەو پرۆژەی ئاوە وای کرد کە ئێمە ڕابوەستین و تاخیر بین ئەو جا ئێمە لە 2014 لەگەڵ هاتنی 2014 ئینشاءاللە ئیشەکە پەرەی پێدرێ و ئیشەکە لە فترەیەکی کەما بە ئیزنی خوا تەواو بکەن هاوڵاتیانی کەرکووک بە پێویستی ئەزانن بەداداچوونی زیاتر بۆ پرۆژەکانی پارێزگاکە بکرێت و ڕێوشوێنی پێویست بەرامبەر بە کەسانی کەمتەرخەم بگرێتە بەر بۆ ئەوەی ڕێڕەوی پێشکەوتن و ئاوەدانی بەردەوام بێت پێشتریش ئیدارەی کەرکووک بەهۆی کەمتەرخەمیەوە چەندین کۆمپانیای خستە لیستی ڕەشە و کارەکانی لێوەرگرتنەوە شیڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک سەرچاوەیەکی